گوێ لەو بابەتە بگرە، نەک هەتا فێربی، هەتا شۆک بی، بزانی خەلکانە کەنە دەرێن جیماع ڕۆژی ناشچێنی، یەعنی لەناو ڕۆژی ڕەمەزان جیماع لەگەڵ خێزانت بکەی ڕۆژەکەت ناشچێ. ئەوە کابرای سنەیی بە سەوت هەیەتی لە تەلەگرامەکەی و بە ڤیدیۆش هەیەتی و کۆمەڵێک لە دەروێشەکانی هەر ئەو قسەی دەکەنەوە، بەخۆم جێم لێ بۆ لێیان. باشە خوای گەورە نافەرمی أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم، لە بۆتان حەڵال کرایە، یعنی حەرام بۆ پێشترێ لە شەوی ڕەمەزانان، لە شەوی بە ڕۆژوو بوونێ، بە ڕۆژوو بوون یعنی ڕەمەزانان، چوونە لای خێزانەکانتان لە بۆ حەڵال کرایە. ئەگەر شتێک لە بۆمان حەلال بکرێ کەواتە پێشترێ چ بووە لەسەرمان؟ ئێ حەرام بووە، لۆیە حەلال دەکرێ. یەعنی بە شەو و بە ڕۆژ وەختی بە ڕۆژی بوونێ، وەختی مانگی ڕەمەزانێ حەرام بووە. کاتێک خوای گەورە زەحمەتی موسڵمانانی دیتە لە بۆی ئاسان کردینە، کردیتە بەس شەوی ڕەمەزانە، شەوی بە ڕۆژی بوونێ، ليلة الصيام الرفث إلى نسائكم، یەعنی ڕۆژەکەی هەر لەسەر حەرامیەتی ماوە. ئەوە ئایەت. و پێغەمبەری خوای صلی الله علیه وسلم پیاوەک هاتەکنی، جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال هلكت يا رسول الله، قال وما أهلكك، قال وقعت على امرأتي في رمضان. ئەو پیاوە هات گۆتی خۆم بە هیلاک دایە، گۆتی لۆ بە هیلاک چووی؟ فەرمووی چوویمە لای خێزانی خۆم لە ڕەمەزان. ئەها یەعنی کابرا دەیزانی حەرامە؟ ئا دەیزانی، بە بەڵگەی چ؟ فەرمووی هەلەکت و خۆم بە هیلاک دایە. و رسول الله صلی الله علیه وسلم نەیفەرموو نا نا خۆت بە هیلاک نەدایە، نا تۆ خۆ تووشی حەرامی نەبووی. فەرمووی چ؟ وەرە عقوبەکان بزانم دەتانی جێبەجێکەی. فەرمووی هل تجد ما تعتق رقبة؟ قال لا. قال فهل تستطيع أن تصوم الشهرين متتابعين؟ دوو مانگی لەسەر یەکتری بە ڕۆژی بوون. قال لا. قال فهل تجد ما تطعم 60 مسكينا؟ قال لا. قال فجلس النبي صلى الله عليه وسلم فبينما نحن على ذلك أتى النبي صلى الله عليه وسلم بعرق فيها تمر والعرق المكتل. قال أين السائل؟ فقال أنا. ها أو تاو أمنم. قال خذ هذا فتصدق به. پێی فەرموو دەتانی عەبدەکی ئازاد کەی؟ فەرمووی نا. گوتی ئەدی دەتانی دوو مانگ بە ڕۆژی بی؟ فەرمووی نا. جا لە ڕوایەتی کە هەیە دەفەرمیتن من بە ڕۆژی بوون، ئەمنی هێشتا ئەو حاڵێک و دەتام دوو مانگیت کە بە ڕۆژی بوون. فەرمووی دەتانی نانی 60 فەقیر بدەی؟ فەرمووی ناتانم. چاوەڕێیان کرد ڕسول الله صلی الله عليه وسلم وەختێک سەلەکی گەورە خورمای لە بۆ هات. فەرمووی کا پرسیارکارەکە؟ دای ئەو پرسیارکاری. فەرمووی بیکە خێر. پرسیارکارەکەش فەرمووی لە خۆم فەقیرتر، یعنی بدەمە لە خۆم فەقیرتر. فەرمووی والله لەو مەدینەی کەس ناناسم لە خۆم فەقیرتر. رسول الله صلی الله عليه وسلم بە وەزعەکەی پێکەنی هەتا کەلبەکانی بەدیار کرد. پاشان فەرمووی ئەطعیمه ئەهلک، بیدە مار و منداری خۆت. ئەو فەرموودێش لە بوخاری و موسلیمە و حەدیثەشکەمان هەیە متفق عليه، یعنی لە بوخاری و موسلیم حديث كل عمل ابن آدم له إلا الصوم فإنه لي وأنا أجزي به. پاشانەکە فەرمووی يدع طعامه وشرابه وشهوته من أجلي. ئەو عەبدە لەبەر من خوای گەورە باس دەکا دەفەرمی لەبەر من چ و چ بەجێ دێلی، طعامه خواردنەکەی، وشرابه خواردنەوەکەی، وشهوته لەگەر شەهوەتەکەی. ئێ شەهوەتی بەشەری لێرە مەبەستی چی ئەگەر سەرجێی نەبی؟ ئەوە فەرموودە. و لە فەرموودەشکەدا رسول الله صلى الله عليه وسلم فەرمووی الصيام جنة فإذا كان يوم صوم أحدكم فلا يرفث ولا يصخب فإن سابه أحد أو قاتله فليقل إني امرؤ صائم. موضعی شاید چییە؟ فەرمووی فلا يرفث، ها يوم صوم أحدكم فلا يرفث، ڕەفەث نەکا. ڕەفەث چییە؟ لە دوو ئاەتدا دەیزانین. خوای گەورە دەربارەی حەج فەرمووی فلا رفث ولا فسوق ولا جدال في الحج. ڕەفەث لەو ئاەتەی بە معنای جیماع دێتن. و لە ئاەتەشکە ئەو ئاەتی کە یەکەم جار خوێندمانەوە أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم، ڕەفەث بە معنای جیماع دێتن. یعنی. فإذا كان يوم صوم أحدكم فلا يرفث ئەگەر ڕۆژی بە ڕۆژی بوون یەکەکتان بوو ڕەفەث نەکاتن با نەستە لای خێزانی، ئەوە واتایەکەیتی. و چەندین بەڵگەی دیکەشمان هەیە بەس ئیکتیفا دەکەین بەوەندەی. والحمد لله والصلاة والسلام على رسول الله.